بەخێربێنەوە بۆ KBO Recaps، ئەمجارەش بە فلمێکی زۆر چێژبەخش هاتینەوە لاتان. لە سەرەتای فلمەکەمان کارەکتەری سەرەکیمان دەبینین بە ناوی تێسا، زانیمان کە پێشتر لەگەڵ کوڕێک بووە و بە تەواوی ژیانی گۆڕاوە دوای ئەوەی پەیوەندی لەگەڵ ئەو کوڕە بەستووە، پاشان لە خەونێکەوە لە خەو هەڵدەستێت و دەست دەکات بە کۆکردنەوەی ژوورەکەی بۆ ئەوەی بڕوات بۆ کۆلێژ. لەگەڵیدا کارۆلی دایکی و باشترین هاوڕێ و خۆشەویستەکەی نوح لە چێشتخانەکەی خوارەوەن. دایکی لیستێک شتومەک دروست دەکات کە پێی وایە لە بەشە ناوخۆیەکان لێی نییە و تێسا پێویستی پێی دەبێت. نوح دەڵێت کە ئەو لەگەڵ خۆیدا دەیبات و هەرچییەکیان بیر چووبوو دەتوانن لە ڕێگادا بیکڕن. ڕێگەی خۆیان دەگرنە بەر بۆ زانکۆی کچانی نوێ. کارۆل و نوح و تێسا دەچن بۆ بەشە ناوخۆیەکانی زانکۆکە و دەچنە ئەو ژوورەی کە تێسا لێی دەمێنێتەوە. لەوێ دەبینین دوو کچ دانیشتوون و میوزیکێکی بەرزیان هەڵکردووە. تێسا خۆی بۆ ستیفی هاوژوورە نوێکەی دەناسێنێت کە بێگومان لەخۆبایی دەردەکەوێت. ستیف تێسا بە تریستان دەناسێنێت. ستیف دەڵێت کە دڵنیا نییە هاوژوورێکی نوێ قۆناغی یەکیان بۆ هاتبێت، بەڵام دەڵێت کێشە نییە و دەتوانن یارمەتی بدەن ئەگەر تەنانەت ناسنامەشی پێ نەبێت دەتوانن بیبەنە هەموو شوێنێک. بێگومان دایکی تێسا پێی خۆش نییە کچەکەی لەگەڵ ئەو کچە نامۆیانەدا بمێنێتەوە، بۆیە داوای گۆڕینی ژوورەکەی دەکات. ئەو نایەوێت ئەو کچانە کار لە کچەکەی بکەن دەربارەی کۆلێژەکەی. تێسا بیری دەخاتەوە کە ئەو کچێکی ئاقڵە و ئەو شتانە کاری تێناکات. تێسا ماڵئاوای لە نوح و دایکی دەکات، بەڵام پێش ئەوەی بڕۆن دایکی ئامۆژگاری کچەکەی دەکات کە تەنها سەرنجی لەسەر خوێندنەکەی بێت. کاتێک تێسا دەگەڕێتەوە ژوورەکەی، ستیڤ لێی دەپرسێت ئایا دەیەوێت بچێتە دەرەوە؟ بەڵام تێسا ڕەتی دەکاتەوە. پاشان کتێبەکان دەهێنێتە دەرەوە کە لەگەڵ خۆیدا هێناویەتی. بەیانییەکی دیکە، تێسا بەیانی زوو بەشە ناوخۆیەکەی بەجێ دەهێڵێت و بەرەو یەکەم دەرسی کۆلێژەکەی دەڕوات. کاتێک دەگات دەبینێت کە دەرگاکە داخراوە و تەنها یەک قوتابی بە ناوی لاندۆن چاوەڕێ دەکات. ئەوان یەکەم خوێندکارن کە دەگەن. ئەها تەلەبەی ئەوایل لە سەرەتاوە دیارە. پڕۆفیسۆرێک دێتە لایان و دەرگاکە دەکاتەوە. ئێمە دەزانین کە تێسا دەیەوێت لە دەرسەکانی باش بێت. چونکە دەیەوێت بە زووترین کات لە ڕووی داراییەوە جێگیر بێت. دواتر لەو ڕۆژەدا تێسا لە بەشە ناوخۆیەکەدا خۆی دەشۆرێت و تێدەگات کە جلەکانی کەوتنە سەر زەوی و هەمووی تەڕن. بە خاولییەکەوە دەگەڕێتەوە بەشە ناوخۆیەکەی و دەرگای ژوورەکەی دەکاتەوە. سەرنجی کوڕێک دەدات کە لەسەر جێگەی ستیڤ دانیشتووە و تووشی شۆک دەبێت کە ئەو کوڕە دەبینێت. پێی دەڵێت پێی وایە لە ژوورێکی هەڵەدایە. کوڕەکە پێی دەڵێت کە لە ڕاستیدا لە شوێنە ڕاستەکەیە. پاشان لێی دەپرسێت چۆن هاتۆتە ژوورەوە و ئەویش کۆمەڵێک کلیل بەرز دەکاتەوە، داوای لێدەکات بڕوات تا بتوانێت جلەکانی لەبەر بکات. لەم نێوەندەدا ستیڤ دەگاتە ژوورەکە و لەگەڵ کوڕەکەدا دادەنیشێت و تێسا پێی دەڵێت بە هاتن بڵێت ژوورەکە بەجێبهێڵێت، بەڵام ستیڤ هیچ شتێکی لەو جۆرە ناکات. پاشان بە تێسا دەڵێت لەگەڵمان وەرە بۆ ئاهەنگێک، بەڵام پێیان دەڵێت کە ئەو حەز بەو شتانە ناکات و هاردی جارێکی تر قسەی خراپ دەکات و دەڵێت تەنانەت ناتوانێت بهێنێتە بەرچاوی ئاهەنگەکە چۆنە چونکە ئەو لە گەمژەیەک زیاتر هیچی تر نییە. کاتێک کوڕەکە خەریکە لە دەرگاکەوە دەچێتە دەرەوە ئەو کتێبەی کە دەیخوێندەوە بە تێسا دەدات دەڵێت گاتسبی گەورە کتێبەکانی نایابە حەز ناکات بە کچەکە بڵێت چی ڕوودەدات بەڵام هەمووی تەنها خەونێکە. تێسا ڕاستی دەکاتەوە و دەڵێت لە ڕاستیدا هەمووی درۆ بوو، کوڕەکە زەردەخەنەیەک دەکات و ژوورەکە بەجێ دەهێڵێت. ڕۆژی دواتر تێسا لە قاوەخانەیەکی کەمپەسدا دەخوێنێت، ستیڤ لەگەڵ هاردن دەچێتە ژوورەوە و ئەوانیش خواردنەوەکانیان داوا دەکەن و تێسا چاوبازی لەگەڵ کوڕەکە دەکات. کەمێک زەردەخەنە دەکات، بەڵام هیچ ناڵێت. بۆ ماوەیەکی کورت چاوبازی دەکەن و دواتر کوڕەکە لەگەڵ هاوڕێکانیدا دەڕواتە دەرەوە. تێسا دەچێتە قوتێبخانە بۆ خوێندن. ستیڤ دێتە لای و پێی دەڵێت ئەو شەو دەچنە ئاهەنگێک، ئەمجارەیان ئەو ناتوانێت ڕەتی بکاتەوە و لە کۆتاییدا دەڵێت بەڵێ. ستیڤ یارمەتی دەدات کە جلێک بۆ ئاهەنگەکە هەڵبژێرێت. ئەوان دەچنە دەرەوە بۆ ئاهەنگەکە و هاردیش لەوێیە. ئەوان دەخۆنەوە، بەڵام تێسا پێی دەڵێت کە ناخواتەوە. بەرەو ژووری میوان دەڕۆن کە کۆمەڵێک هاوڕێ لەسەر قەنەفەکە پاڵکەوتبوون. ستیڤ تێسا بە هاوڕێکانی دەناسێنێت، زێد و جەیس تاونی و مۆلی و کوڕە بێئەدەبەکە، هاردن. مۆلی و هاردن لەسەر قەنەفەکە لەگەڵ یەکتردا پاڵ دەکەون و ماچی یەکتر دەکەن. هەروەها تریستان و ستیڤ دەبینرێن کە ماچ دەکەن کە تێسا تووشی شۆک دەکات. زێد پرسیار لەبارەی ئامانجەکانی تێسا دەکات. ئەو دەیەوێت شتێک بکات کە پەیوەندی بە بازرگانی یان ئابوورییەوە هەبێت. پاشان گرووپەکە دەست دەکات بە یاریکردنی ڕاستی یان بوێری. جەیسن لە تێسا دەپرسێت ڕاستی یان بوێری هەڵدەبژێرێت، تێسا ڕاستی هەڵدەبژێرێت. مۆڵی لێی دەپرسێت، شێتانەترین شوێن کە تا ئێستا کاری نابەجێی لێکردووە لە کوێ بووە؟ تێسا بە شێوەیەکی بەرچاو ناڕەحەت دەبێت بەو پرسیارە و داوای گۆڕینی دەکات و مۆڵی ڕازی دەبێت. ئەو لە تێسا دەپرسێت کە ئایا تا ئێستا بە کچێتی ماوەتەوە؟ تێسا نایەوێت وەڵام بداتەوە، بۆیە داوای بوێری دەکات. جەیسن بوێری بە تێسا دەکات کە لەگەڵ هاردن بڕۆنە دەرەوە. هاردن بە هێواشی لە قەنەفەکەوە هەڵدەستێت و بەرەو لای تێسا دەڕوات، کاتێک دەیهەوێت ماچی تێسا بکات، تێسا پاڵی پێوە دەنێت، دەڕوات و دەڵێت کە نایهەوێت ئەو یاریە گەمژانەیە بکات. هەموو هاوڕێکانی تر گاڵتە بە هاردن دەکەن، چونکە یەکەم جارە کچێک ڕەتی بکاتەوە. تێسا لە دەرەوە لە تەلەفۆن بۆ نوح دەکات و بانگی دەکات. تێسا دەچێتە ژوورەوە بۆ ئاهەنگەکە، دەچێتە سەرەوەی بیناکە و دەچێتە یەکێک لە ژوورەکانی نوستن. ئاڵای بەریتانیا بە دیوارەوە هەڵواسراوە و ڕەفەیەکی پڕ لە کتێب هەیە. ئەو کۆپییەکی Wuthering Heights دەبینێت کە تێبینی زۆری لەسەر نووسراوە. ئەو یەکێک لە لاپەڕەکان دەکاتەوە. هەر کە دەست دەکات بە خوێندنەوە، هاردن دێتە ژوورەوە و لێی دەپرسێت کە چی دەکات لێرە. کچەکە لێی دەپرسێت ئایا سەرخۆشە؟ ئەویش دەڵێت کە ئەو ناخواتەوە هەر وەکو ئەو. کوڕەکە دەبینێت کە ئەو کتێبی Wuthering Heights ی بەدەستەوەیە و هەندێک دێڕی لێی خوێندۆتەوە. ئەو بە تێرێزا ناوی دەبات و لێی دەپرسێت ئایا دەزانێت ئەوە برۆنتە؟ ئەو ڕاستی دەکاتەوە و دەڵێت ناوی تێسایە. پاشان هاردن دەپرسێت کە لە ژوورەکەی مندا چی دەکەی؟ پێدەچێت کچەکە شەرمەزار بێت کە ئەو لەوێیە. دەستێک لە کتێبەکە دەدات و لە کاتێکدا خەریکە ماچی یەکتر دەکەن، تێسا دەگەڕێتەوە هۆش خۆی و ڕێگری لێدەکات و یەکسەر بەجێی دەهێڵێت. ئەو شەوە ئەو لەگەڵ نوحدا قسە دەکات و نوح داوای لێبوردن دەکات لەسەر ئەوەی کە قسەیەکی ناشرنی وتبێت. تێسا دەچێتەوە کۆلێژ و بەدوای شوێنێکدا دەگەڕێت بۆ ئەوەی دابنیشێت. لەناو خەڵکەکەدا مۆڵی و زێد دەبینێت و خۆیانی لێ دەپارێزێت. لە پێشەوە لاندۆن دەدۆزێتەوە و لەلای دادەنیشێت. هەردووکیان بەو پەڕی خۆشحاڵییەوە ڕێگەیان پێدراوە ئەم خولە ئینگلیزییە بۆ ئاستی زۆر بەرز ئەنجام بدەن. هاردن دێتە ناو پۆلەوە. پڕۆفیسۆر سۆتۆ دەست دەکات بە باسکردنی کتێبی شانازی و ڕەخنەیی. ئەو لە هاردن دەپرسێت بیرکردنەوەکانی لەسەر کتێبەکە چۆنە؟ تێسا نیگەرانە بەوەی هاردن لە پۆلەکە دەبینێت. هاردن درێژە بە قسەکانی دەدات و دەڵێت کە ئەلیزابێس بێنێت کاتێکی سەختی بە بەڕێز دارسی داوە و ئەو شایەنی ئەو خراپییە نەبووە کە بەسەری هێناوە. ئەو پێی وایە خۆشەویستی شتێکە کە دەتوانێت هەڵیکەیت و بیکوژێنیتەوە و شتێکی ڕاستەقینە نییە. تێسا دەستی بەرز دەکاتەوە و دەڵێت هەستی کردووە ڕۆمانەکە پێش سەردەمی خۆی کەوتووە. هاردن قسەی پێ دەبڕێت و دەڵێت ئەوە قسەیەکی جوان نییە. لە دەرسەکەیان تەواو دەبن و هاردن بە دوای تێسادا دەڕوات، پێی دەڵێت دەرسەکە چەندە خۆش بوو. بەڵام تێسا قسەی ناشرین دەکات و دەڵێت هیچ شتێک لە نێوانیاندا نییە و هاردن دەڵێت تەنها باسی ئەو مناقەشەی کتێبەکەی کردووە کە هەیانبووە لەناو پۆلدا. هاردن دەڕوات و لاندۆن دێتە لای تێسا. تێسا زۆر لە هاردن توڕەیە و بە کوڕێکی خۆبەزلزان ناوی دەبات. لاندۆن بە تێسا دەڵێت کە هاردن و ئەو برای زڕی یەکترن، چونکە دایکی لە پەیوەندیدایە لەگەڵ باوکی هاردن، کە بە ڕێکەوتیش جێگری سەرۆکی زانکۆیە. دواتر تێسا پەیوەندی بە ستیفەوە دەکات کە تاتۆی بۆ دەکرێت و هەوڵدەدات ڕازی بکات ئەویش تاتۆیەک بکات، بەڵام ئەو ڕەتی دەکاتەوە. ڕۆژی دواتر تێسا دەچێتە ناو قاوەخانەی کەمپەکە و داوای خواردنەوە دەکات، سەرنجی هاردن دەدات کە لەسەر قەنەفەکە دانیشتووە و دەخوێنێتەوە. دێتە لای و پێی دەڵێت کە پێویستە سەرلەنوێ دەست پێ بکەنەوە و تەنها هاوڕێ بن. پاشان پێکەوە پیاسەیەک بۆ ئۆتۆمبێلەکەی هاردن دەکەن، دەیباتە دارستانەکان و بە درێژای دەریاچەیەکی جوان پیاسەیەک دەکەن. پێدەچێت ئێستا باشترین کاتەکانی ژیانی بەسەر ببات. باز دەداتە ناو دەریاچەکە و پێی دەڵێت کە بەڕاستی هەستێکی خۆشی هەیە. هەروەها تێسا دوای کەمێک دوودڵی باز دەداتە ناو دەریاچەکەوە. ئەوان لە یەکتر نزیک دەبنەوە. ئێستاش بیری دەخاتەوە کە تەنها هاوڕێ. هاردن دەڵێت پێی وانییە تەنها بتوانن هاوڕێ بن، یەکتر ماچ دەکەن. لە دەریاچەکەدا دێنە دەرەوە. ئەویش جلەکەی دەداتێ و پشتی تێدەکات تا بتوانێت خۆی بگۆڕێت. پشتیان لە یەکتر کردووە و لەسەر بەندەرەکە وەستاون. هەر لەو کاتەی کە خەریکە خۆیان دەگۆڕن، هێواش هێواش دەستی یەکتر دەگرن و دەستبازی دەکەن. تێسا پێی دەڵێت کە پلانی هەیە باسی خۆیان لای نوح بکات. هاردن گاڵتەی پێ دەکات و پێی دەڵێت هیچ شتێک ناگونجێت و ئەگەر بیەوێت لە نوح جیابێتەوە ئەوا دەبێت بۆ خۆی ئەو کارە بکات نەوەکو ئەو، چونکە ئەو هاوڕێیەتی ناکات. تێسا تووشی شۆک و توڕەیی دەبێت و کلیلەکانی بە توڕەییەوە دادەنێت و بە توڕەییەوە دێتە دەرەوە. هاردن نەفرەت لە خۆی دەکات بە زانینی ئەوەی کە ئەو دەرفەتەکەی لەدەست داوە. نوح سەردانێکی چاوەڕوان نەکراوی تێسا دەکات و دەچنە ئاهەنگێکی ئاگری گەورە، لەوێدا جەیس بەردەوام دەبێت لە نزیکبوونەوە لێی، تووشی شەڕێک دەبن لەگەڵ نوحدا، دواتر لەو شەوەدا کاتێک تێسا لەگەڵ نوحدایە نامەیەکی لە لاندۆنەوە پێدەگات کە پێی دەڵێت هاردن لەگەڵ باوکیدا شەڕێکی گەورەی کردووە بۆیە پێویستە بچێتە لای هاردن تا بزانێت بارودۆخی چۆنە. ئەو شەوە هاردن داوای لێبوردن دەکات بۆ ئەوەی کە گەمژە بووە و پێی دەڵێت کە دەیەوێت بە هەر نرخێک بێت لەگەڵیدا بێت. کچەکە لێی خۆش دەبێت. کاتێک تێسا لە خەو هەڵدەستێت، ڕووبەڕووی نوح دەبێتەوە و نوح پرسیاری ئەوەی لێدەکات شەوی ڕابردووی لە کوێ بەسەر بردووە. ئەو تێدەگات چی ڕوودەدات و توڕە دەبێت. تێسا دڵی شکاوە لە لەدەستدانی باشترین هاوڕێی منداڵی و بۆ چەند ڕۆژێک ناچێتە دەرەوە. تێسا و هاردن لە کۆتاییدا ئاسایی دەبنەوە و ڕۆژێک دێت کاتێک لە ژوورەکەیدا لەگەڵ هاردن بەیەکەوەن، دایکی لە دەرگاکەوە دێتە ژوورەوە و ناڕەحەت دەبێت لەوەی کە دەیبینێت. تێسا بە دوای دایکیدا دەڕوات لە هۆڵەکەدا و موناقەشە دەکەن. کارۆڵ پێی وایە هەڵەیەکی گەورە دەکەن لەگەڵ هاردن و داهاتووی خۆی دەخاتە مەترسییەوە. تێسا ڕوونی دەکاتەوە کە دایکی بە زۆر کۆنترۆڵی ژیانی کردووە، ئەویش سەربەخۆیی دەبێت. ئەو هەڕەشەی بڕینی پەیوەندییەکەیان دەکات. تێساش ڕەتی دەکاتەوە کۆتایی پێ بێنێت. دایکی تووڕە دەبێت و بە تەواوی پەیوەندی لەگەڵ کچەکەی دەبڕێت و کچەکەی ئاگادار دەکاتەوە کە هاردن دڵی دەشکێنێت. لە بەرامبەردا هاردن نیشانی دەدات کە ئەو پابەندی خۆشەویستیەکەیانە و تەنانەت دەچێت خانووی داهاتوویانی پێ نیشان دەدات، پێی دەڵێت بە هیچ شێوەیەک خەمی خەرجیەکانی نەبێت، پەیوەندیەکەی نێوانیان بەردەوامە و هاردن لەگەڵ تێپەڕبوونی هەر ڕۆژێکدا زیاتر و زیاتر خۆشی دەوێت. پاشان ڕۆژی هاوسەرگیری باوکی هاردن دێت، ئەو حەزی لە باوکی نییە، بەڵام هێشتا دێتە ئاهەنگی هاوسەرگیرییەکەی. ئێستاش لەوێیە بۆ پشتگیری کردنی. ئەو بە باوکی دەناسێنێت، ئەویش کارێکی بۆ پێشنیار دەکات. هاردن پێی دەڵێت کە باوکی هەرگیز باوکێکی باش نەبووە و ڕقی لێیەتی. ئەو دەڵێت کە بەهۆی ئەوەوە دایکی خۆی جارێک لەلایەن هەندێک لە گەندەڵەکانەوە لێیدرا کە لە ڕاستیدا بەدوای باوکیدا دەگەڕان چونکە پارەیان قەرزار بوو. تا ئەمڕۆش هێشتا ڕقی لە باوکیەتی. تێسا دڵنەوایی دەداتەوە و دەچنەوە ماڵەوە. مۆڵی لە دوای وانە لە حەمامدا ڕووبەڕووی تێسا دەبێتەوە و پرسیاری لەبارەی خۆشەویستەکەی تێسا دەکات. تێسا پێی دەڵێت کە جیابوونەتەوە. مۆڵی دەڵێت وا دیارە بە خێرایی لەگەڵ هاردن دەڕۆنە پێشەوە. هاردن پێی وتووە کە ئەوان کاتیان پێکەوە بەسەر بردووە. ئێستا پشتڕاستی دەکاتەوە کە ئەوان کاتەکانیان پێکەوە بەسەر بردووە. مۆڵیش دەڵێت دڵخۆشە بەوە. ئێستا لە شوقەکەی خۆیان کتێبێک دەخوێنێتەوە، کاتێک مۆبایلەکەی هاردن بەردەوام نامەی بۆ دێت، تێسا مۆبایلەکەی هەڵدەگرێت و دەبینێت کە ئەمانە لە مۆڵیەوەن، مۆڵی بە هاردن دەڵێت کە کاتژمێر نۆی شەو لە باڕێکدا چاوی پێیان بکەوێت، پرسیاری ئەوەی کردووە کە ئایا تا ئێستا بە تێسای وتووە یان دواتر لەوانەیە بە تێسا بڵێت، هاردن دێتە لای تێسا و نامەکان دەبینێت، هاردن دەڵێت هیچ بیرۆکەیەکی نییە کە مۆڵی باسی چی دەکات، تێسا دڵتەنگ دەبێت کە لە ناوەڕاستی قسەکانیاندا ئەو جێدەهێڵێت، بەڵام هاردن دەپرسێت ئایا ئەو متمانەی پێیەتی؟ دواتر لەو شەوەدا لە ماڵەوە دانیشتووە، نامەیەکی لە جەیسنەوە پێدەگات کە پێی دەڵێت لە باڕێکی تردا چاوی پێبکەوێت، کاتێک تێسا دەگاتە ئەوێ دەردەکەوێت کە هەموو گروپەکە لە ئێستاوە لەوێن، ئەوان دەزانن کە ئەو لە ماڵێکی جیاوازدا لەگەڵیدا دەژی و مۆڵی بەم کارە تووشی شۆک دەبێت، چونکە لە ڕاستیدا ئەو خۆشەویستی شاراوەی بەرامبەر هاردن هەیە، مۆڵی لە تێسا دەپرسێت کە ئایا ئەو شەوەی لەبیرە کە ڕاستی یان بوێریان کرد، هاردن و زێند هەوڵ دەدەن مۆڵی بوەستێنن. بەڵام مۆبایلەکەی دەردێنێت، ڤیدیۆیەکی شەوەکەی پیشان دەدات کە تێسا هاردنی ڕەتکردووەتەوە. لە ڤیدیۆکەدا ئاشکرا دەبێت کە هاردن تەنها وەک تەحەدایەک بەدوای تێسادا ڕۆشتووە، بەنیازە پێش ئەوەی دڵی بشکێنێت عاشقی بێت و ڕازی بکات. هاردن هەوڵدەدات تێسا قەناعەت پێبکات کە نیەتەکانی گۆڕاون کاتێک بەتەواوی ناسیویەتی، بەڵام تێسا کۆتایی بە پەیوەندیەکەی ئەوان دەهێنێت. تێسای دڵشکاو دەگەڕێتەوە ماڵەوە بۆ ئەوەی لەگەڵ دایکی و نوحدا ئاش بێتەوە، کە هەردووکیان لێی خۆش دەبن. لە هەفتەکانی دواتردا، تێسا پەیوەندییەکانی لەگەڵ ستیف و گروپە هاوڕێکانی دەبڕێت، لە کۆتاییدا چاوپێکەوتن لەگەڵ کاری مەشقکردن لە بڵاوکردنەوەی ڤانس دەکات. پێش ئەوەی لە کۆتایی وەرزەکەدا کۆلێژ بەجێبهێڵێت، پرۆفیسۆر سۆتۆ وتارێک لەلایەن هاردنەوە دەنووسێت کە تێیدا دان بە خۆشەویستیدا دەنێت بۆ تێسا. دوای خوێندنەوەی، تێسا دەگەڕێتەوە بۆ دەریاچەکە بۆ ئەوەی خۆشەویستی ژیانی خۆی ببینێت و بەو دیمەنەش فیلمەکە کۆتایی دێت.